هەندێک کەس دەڵێن هەنگی خراب نییە بەڵام زۆر پێی تێک ئەچم ئەمە کەسێکە شەکری هەیە و ئەم پرسیارەی کردووە هەنگوین ئەویش لە شەکر بەشێکی باشی شەکری تایە و ئەویش زیانی خۆی هەیە و بەڵێ باسکراوە کە شیفایە بۆ بۆ بەشێک لە نەخۆشیەکان بەڵام بۆ نەخۆشی شەکرە باشترە کەسی توش بوو دوور بکەوێتەوە و لە دەخواردنی هەنگوین چونکە ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە شەکرەکەی کۆنتترۆل نەبێ و ڕێژەی شەکری بەرز بێتەوە.